لەبەرئەوە هەمووسان کێش بەم شتەوەیە. یان تۆ کە مناڵێک ئەنێریتە بازاڕ، کل یەکێکشمان نەک مناڵێک بنێری، با باسی مناڵە ئۆتیزمەکە نەکەین، با باسی خۆشمان کەین. کامتان لە ئێوە ئەگەر میوانێکی بێت دانانیشێت جەدوەلێ بۆ خۆی دروست کات، یەکسەر چ شتەکان لە بازاڕ کڕنی، ئاڵێ بزانم چی چی پێویستمە، ئادەی ئەم شانەی کە پێویستمە چۆ بۆ ئەو دوکانە، ئەم شانەی کە پێویستمە چۆ بۆ دوکانە، یعنی پلانێکت داناوە، ئەزانی شتەکان لە کوێ ئەکڕی و ئەزانی چۆنیش ئەیکڕی و جاری وا بەدوای چی شاگەڕێی، بەدوای گەڕێی لە کام لایەن هەرزانترە، یا لە کام لایەن ئاڵەتەکە بۆنی خۆشترە، یا لە کام لایەن زەردەچەوەکەی نازانم چییە. یعنی تۆ ئەمانە هەمووی لە چیدایە؟ لە پلانەکەدایە. بەس ئەم شتانە لە پلانی ئۆتیزمەکان نییە. لەبەرئەوە من و تۆ ئەبێ چی بکەین جاریشکە ئەو پلانی بۆ دانێینەوە، من و تۆ ئەبێ فێری ئەو پلانەی بکەینەوە. مناڵێکی ئۆتیزم ئەگەر چەکوشێک ببینێت یەکسەر چەکوشەکە بە کاملی نابینێت، دەستکەکەی وەکو یەک چیمۆ سەر یەکەم نەزەریان چەکوش دەستکەکەی، ئەمجا سەری بەشە ئاسنەکەی، ئەمجا تو ئەیبەستێتەوە بە یەکەوانێ. ئەمە بۆچی بەکارێت؟ بۆ دارتاشی یا بۆ بزماردارکردن. ئەم شتانە زۆری ئەوێ، بەڵام چەند لە خۆمانە کات بین بە خۆمان بڵێن تەواو من لەگەڵ ئەمانە ئیشەکەم، باوەڕکە فێرە بم، باوەڕکە مناڵەکە وا لێیەکەی کە بتوانێت ئەمەی کە من و تۆی سەباسی ئەەکەین ئەویش وردە وردە هەمووی جێبەجێ بکات، نەک من و تۆ یەکسەر مناڵێک ئادێ وەرە با بچین بۆ ڕەسمکردن. بۆ ئاخر چۆنی ڕەسم بکەم، لە چ ژوورێک بیکەم، لە کۆ ئەیکەم، لەگەڵ کێ ئەیکەم، ئەی تۆ ئەم شتانە هەمووی ئەبێ بۆ دووبارە یەکەم و هەموو شتێک ئەبێت بۆی جێبەجێ بکەیت. باش بۆ گەیشت. حەز ناکەم زۆر لەسەر بەشی دووەم بڕۆم، بۆی با بەشی یەکەم تەواو بکەین. دوو خوشکمەوێت یا خوشک و برایەک خۆبەخش یاسیان ئەگەر لێرە ئەم ئیشەم بۆ بکەن باشە بێنە ئێرە. وەڵێ. پارچەیەکی بچووکە سیدا چواری کەمەوەی تر ئەچین سەر شتیکە، بۆیە حەزگەم بوانی کەم کە بتوانم ئەم کێشەیە بە باشترین ڕێگە چارەسەر بکەم. کێی کە حەزەکەم؟ چۆن ئەیکات. فەرموو بەس هەمان شتن ئەجار لەسەر ئەگەر لە خاڵی سفرەوە دەست پێکەین، یەکەم هۆکار چییە؟ چین سەری بوتڵە غازەکە لێکەین. باشە باشە. کە سەری سەر ئەساسیەکەمان لەگە سەری بوتڵە غازەکە، دوایی خاولێکی یان بەتانیکی تەڕین بەسەر تەباقی ئاگرەکە کوژێنەوە، دوایی ساحیبە داگرتین دووکەڵەکە بچێتە دەرەوە. ئەبێت شتەکان لە خاڵی سفرەوە دەست پێ بکەین بۆ سەرەوە بە مەحەلات بڕۆین. یان لە لای بەڕێزت هەنگاو بە هەنگاو کێشەکە باشە و ڕوون بوو ئەم یەکەمەکان. باشە چینە سەر دووهەم. لە ڕێگای تو بە تەنها سەیارەکە تایەکەی تەقی چی ئەکەی؟ بەڵێ فەرموو. نا نا حەزکەم هەستی قسە بکەی فەرموو. با با گوێمان لێ بێت، داواکەم با لە یەکتر تێک فەرموو. چی ئەکەی؟ یانی تەواو ئەمە کێشەیەکە لە بەردەستایە و چارەسەری ئەکەی. باش نا نا زۆر ڕاستە ئافەرین. یانی داوایەکەی ئێگەر براکەو لێ نەبوو ئەوە سوڵتە لێ نەبوو وەکی کاتم نییە و سارەکە بەجێ باشە چەند کەس حەزەکەم جوابی بەنەوە کێ کە ئەو شتە ئەکات دادی فەرموو بابا. باشە کێ کات فەرموو. تۆ پێش ئەوەی چواری داگیرسێنی یا خاوی بکەیتەوە بێ سەردەرەکەی بەسەر سوکانەکەیە، چونکە تۆ کە تاکە تەوازنی سەیارەکە لەدەستە. باشە. جارێ سەردەرەکەی بەسەر سوکانەکە. یعنی جا کەم کەواتە هەنگاوی یەکەم چییە؟ بەڕای من هەنگاوی یەکەم سەیتەرەکەی بەسەر سوکانەکەی باشە. کۆنتڕۆڵ لەدەستەی. خۆش دەچی گۆڕی یا تۆش کەسێک نا، داوا دوای ئەوە ئەمجا وردە وردە خێرایت کە بکەیتەوە لابێتە قەراخی جادە. باشە. ئەمجا ئیتر ئەگەر بتوانی خۆت سوار گۆڕی. گوێتان لێیە هەنگاو هەنگاو چی کردم برادەرە؟ یعنی ئەمە بەس ئەو مەبەستە تۆ کە کێشەیەک ئەبێت چۆن پلانی بۆ دانێ و چۆن ئەدەوێت بە کورتترین ماوە کێشەکە حل بێت. سێهەمیان لە ڕێگای و بەرە شوێنی کارەکەت کەسێکت بینی لە ئەرز کەوتووە، بە سیارەکەی کەسێکت بینی لە ئەرزەکە کەوتووە، چی ئەکەی؟ بەڵێ فەرموو. حەزکەم کەوەی کە ئەوی هەستە ئەگەر زەحمەت نەبێت. یعنی داوا هیچ یارمەتی ناکەی لە کەسێک، لە شتێک، لە پۆلیس، لە ئیسعاف، لە کەی؟ سوپاس زۆر سوپاس. کەی کە کەس باشە فەرموو. کاسەکەی ئەوەی لە سۆپەرمارکێتەکانە دەبێ پارەکە بەیت، چاندای پارەکە لە ماڵەوە بەجێهێشتووە. بابا داواکەم با توان بە کێ؟ با کاشێرە. بە کچەکە. بەڵێ. کە جانتاکەم بیرچووە، پارەکەم بیرچووە، ئەگەر قبوڵی کرد لە بری ئەوە ناسنامەیەک دانێم تا ئەو کاتەی پارەکەی بۆرم، ئەگەر قبوڵیشی نەکرد ئەو کاتە بێ شتەکان بگەڕێنێتەوە شوێنی خۆی و بچێتەوە. زۆر سوپاس. منداڵەکە شتێکی قووت داوە لە ماڵەوەی تۆ بەتەنیای، بەس یەک تۆز دەمت بەرزتر بێت جوان بکەی گوێ بێت. فەرموو. من ئەوە سەر مناڵەکەم هات، ڕێک هەردوو قاچی بەرز کەنەوە. هەر بەڕاستی ئەگەر کەسێکیش لێیا بوو بڵێ بکێشە بە پشتیا، ئەو شتێکی پەڕیوەتە بۆ لێ هەناسەوە یەتە دەرەوانێ. باش. لەسەر کەوتوش بووین. ئەگەر باش. وانە باڕێک ئەخنکا، چونکە هەناسەی قەزا بوو. زۆر زۆر سوپاس. من کەسی کە نییە. باشە. فەرموو. ئەگەر من بم هەوڵێن بە زووترین کات چارەسەری بەس خوات باجۆ. هەوڵێن بە زووترین کات بێتەوە. ئەو شێوازەش کە من بەکارێنم ئەیخەمە سەر ئەژنۆم و ئەکێشم بە پشتیا، هەوڵێم ئەوەی بتوانم ئەو شتە لە قوژی بەرم دەرەوە. زۆر سوپاس. مەبەستم چی بوو ئەم چەند شتەمان باس کرد؟ مەبەستی سەرەکیەکەی من ئەوە بوو وەگەڕێینەوە بۆ لای ئۆتیزمەکە. ئۆتیزمێک ئەگەر ئەم حاڵەتەی ڕووبا لە ماڵەوە بێت، نازانێ لە پێشا کامە بکات. جۆم لە هەمووتان بوو لە پێشا ئاماکەمەوە کەم وەکەم هەنگاوەکان تا کێشەکە. بەس بە جۆرەی ئۆتیزمێک ناتوانێت ئەو پلانە دابنێت، ناتوانێت پلان. لەوانەیە لە ماڵەوە بێ بە تەنیا مناڵێکیش لەگەڵ مناڵێکی کێشا بیاری بکەن، حادیسەی، ئاگرێک بێ شتێک بێت، نازانێت لە پێشا کامیان کە ئاگرەکە بکوژێنێتەوە، مناڵەکە بەرێتە دەرەوە، تەلەفۆن بۆ دایکی بکات. یعنی ئەو پلانەی نییە، لەبەرەوە بەو شێوەیە بۆی ئەوەستێ و هیچ حلێکی نییە. تۆ بە مناڵێک ئەڵێیت بە مناڵێکی ئۆتیست مەڵێ مێزەکە مێزەکە حازر کە بۆ نان خواردن، نازانێت لە چیەوە دەست پێ بکات، جارێ پەڕۆیەک با سفرەکە با بەسەر مێزەکەیا، قاپەکان دابنێ، کەوچک دابنێت، نانەکە بە جیا دابنێت، یانی ئەمە کێشەکە چیە ئەو پلانەکە ناتوانێت بکات، نازانێت چۆن دەست پێ بکات، بەس ئەوەتەی گوێم لە هەمووتان بوو هەر یەکەی شتێکتان ئەوت و ڕاستیش هەمووی ڕاستە، چونکە تۆ تەواو شتێکە بەسەرتا هاتووە کێشەیەکە هەر خۆشی بە تەنیا لە ماڵەوە چۆن حلی کەم. بەس بە جۆرەی ئۆتیزمێک ئەگەر ئەم شتانەی کە باسمان کرد هیچی ناتوانێت پلانی بۆ دابنێت. هەر ئەوەیشە کە فرمان و ئەرکی بەشەکان لە لای ئۆتیزمەکەی کە باسم کرد ئەم تیۆریە چالاک نییە، سستە، لەبەرئەوە ناتوانێت ئەو پلانە بکات. بۆ مناڵێکی بۆ مناڵ یەک دەقیقە بۆ مناڵێکی ئۆتیزم ئەی بیستین ئەڵێ هەر حەزەکا هەر عەینەن یاری بکا هەر عەینەن یاری بکا هەر ئەو شتە ئەکا سیارەکە ئەخولێنێتەوە هەر ئەچێت یاریەکانی کەوا لێکا ئەمە ئەکا ئەوکا یانی ناتوانێت بچێت بۆ یاریش کە بۆ چونکە پلانی نییە پلانی نییە نازانێت نازانێت دوای ئەم یاریە چی بکات یا پلانی نییە بزانێت ئەم یاری کە بەدەستێتی سیارەکە چۆن هەڵیوەشێنێتەوە چۆن بە جادەیەکە پیاسەی پێ بکات چۆن هەڵیگێڕێتەوە یا ئەنواش خەڵشت بینکەیت بۆ نمونە کچێک ئەگەر کچێکی ئاسایی ئەگەر من وەک دوێ ئەو ڕۆژەش باسم کرد ئەگەر مناڵێکی بەیتێ کچێکی بچوکی بەیتێ سەیرەکەی جلی لەبەرەکا قژی دایەنێ سوراوی بۆ کات ئەینێ بە گیانی و مەمکی ئەیاتێ جاریش کە ئەیگۆڕێتەوە قژی نەکا ئەیبا دانێ لە تەوازەکە میزی پێکا یانی ئەم عەمەلیەتانە پلانی هەیە ئەزانێ چی پێ ئەکا بەس مناڵێکی ئۆتیزم لەبەر ئەم ئەم بەشە ئیش ناکات لەبەر ئەوە سەیرەکەی هەر یارێکە کە هەر کە بەشی دووهەمی نیشانە سەرەکیەکانە لای ئۆتیزم ئەوەی کە ئەڵێی هەر بە ڕەفتارەکانی دووبارە کردنەوە و نەگۆڕە لە شتەکە ئەوەیە کێشەکە کێشەی فرمان و ئەرکی بەشەکانە کە لەلای ئەو مناڵی ئۆتیزمە نازانێت چۆن پلان دابنێ نازانێت چۆن دەست پێ بکات نازانێت ئەوەی لەبەردەمیاتی چۆن کاری پێ بکات نازانێت چۆن لە بۆ لە ئیشێکەوە بچێ بۆ ئیشێکی کە هەر ئەوەیشە کە بە سستی ئەمێنێتەوە و ئەوەیە ئەگەڕێمەوە جارێکیکە کاری ئێمە کە ئەم فرمان و ئەرکی بەشەکان لە لای مناڵی ئۆتیزمەکە چی بکەینەوە بەهێز کەینەوە جارێکیکە وای لێ بکەین وەکو مناڵێکیکە چۆن ئەویش پلان دائەنێ ئەمیش بتوانێت پلان بۆ ئیشەکانی بکات. فەرموو. لەسەر ئەم یارمەتیدانی مناڵی ئۆتیزم عادەتەن توانای یارمەتیدانی نییە لە کارەساتەکانە. من لە دەورەیەکا فلیمێکم بینی تاقیکردنیان لەسەر کوڕێکی 25 ساڵ بوو کرد فلیمەکە گیراوو بە جادەیەکا ڕوا کوڕەکە پاسکیلێک خۆی کێشێ بە سیارەیەکە لە بەردەمیا کەوێت خوێن لە سەری ئەوانە کوڕە ئۆتیزمەکە لە باتی و بچێتەوە هەڵ یارمەتی بات توانای ئەوەی نییە بەس سەیری تای پاسکیلەکەیەکە لەو کاتە کە ئەسوڕێتەوە زڕە زڕی تای پاسکیلەکە بەس بە لە سەری ئەوە ئەکات یانی چاودێری ئەو کەم زانکرد چەند توانای یارمەتیدانی هەیە ئەم کوڕە ئەگەر کەسێکی وا لە بەردەمیا بکەوێت. سوپاس یانی زۆر باشە هەتا من ئەو ڕۆژ یەکەم ڕۆژ وازم یا دووەم ڕۆژ یا یەکەم ڕۆژ باسم باسی پیاوەکەم کرد کە ژنەکەی لە ژووری مناڵ بوون مناڵی ئەبێت کە تۆ کە کە تۆ لەو حاڵەتە مناڵی بێ بە ڕێت پێی بێت کە بە دیارەوە بیت مشارەکەی ئەو ئەو عەمەلیەتەی بکەی بەس ئەو لەو کاتە موعیدێکی بۆ ڕۆیشتووە و تەواو یانی پلانی بۆ ئەوە نییە ژنەکەی مناڵی ئەبێت چۆن بمێنێتەوە چۆن تەلەفون بۆ ئەوی کە بکا بڵێ لەبەر ئەوەی ئێستا من لە ژوورەکەم لە لای خێزانەکەمم مناڵی ئەبێ لەوانەیە حاڵەتێکی خراپ ڕووبا لەوانەیە حاڵەتێکی کە ڕووبا لەبەر داوای لێبوردن دەرلێکەم من ناتوانم بێم بۆ ئەو چاوپێکەوتنە ئەمێنمەوە لای خێزانەکەم ئەوەیە لای ئیتر مناڵ بێت گەورە بێت پلان دانانیان نییە نازان چۆن پلان دابنێن نازان چۆن دەست کەن بە چالاکیەکە نازانن چۆن کۆتای بە چالاکیەکە بێنن هەمووی من و تۆ ئەبێ سەر لەوێ ئەمانە هەمووی بۆ دروست بکەینەوە. تا ئێستا بەشی دووهەمەیش لێی تێ ئەگەن یانی ئەگەر یەکێک ئەگەر یەکێک لە دایکەکان یەکێک لە کەسێکی ئۆتیزمەکە هات لای بەڕێزتان وتی وتی وەڵای مناڵەکەم نازانم هەر لە ماڵەوە دایمە دارێکی پێ بەرز ئەکاتەوە دانێتەوە چی جواب ئەیتەوە چۆن قسەی لەگەڵ ئەکەی چی بە دایکەکە ئەڵێی و چۆن بۆ شی ئەکەیتەوە بەم تەریقەیە.